کۆبوونەوەی پەرلەمانی کوردستان بەردەوامە. هاوکارم هۆشمەند سادق لە نێو پەرلەمانی کوردستانەوە لەگەڵم دەبێت و زانیاری زیاترم پێدەدات. هۆشمەندم، کاتتان باش. بڕیار بوو کە وەزیری تەندروستیش بە هەمان شێوە لە کۆبوونەوەی ئەمڕۆی پەرلەمانی کوردستان ئامادە بێت. با بزانین کۆبوونەوەکان بە چی گەیشتووە. کۆبانم، کاتت باش. کۆبوونەوەکەی پەرلەمانی کوردستان بەردەوامە. ئێستا تەوەرەی تایبەت بە ناوچە کوردستانەکانی دەرەوەی دارایی کوردستان ئەو راپۆرتێک کە بۆی نووسرابوو ئەویش تەواو بوو. ئێستا لە دۆخی ناوچە سنووریەکان گفتوگۆ دەکرێت. نەمەوێت لەبارەی راپۆرتی لیژنەی ناوچە کوردستانەکان، لیژنەی پێشمەرگە و ڕاستپاردەکانی و وەڵامی وەزیرەکانی حکوومەتی هەرێمی کوردستان لەبارەی گفتوگۆکانی هەولێر و بەغدا بەکوێ گەیشتووە، چیان پێوتوون، وەڵامەکانیان چی دەستکەوتووە، لەگەڵ سەرۆکی لیژنەی ناوچە کوردستانەکانی دەرەوەی دارایی کوردستان گفتوگۆ دەکەن. جوان خانم، کاتت باش. بەڵێو دەست پێ بکەین ڕاستپاردەکانی راپۆرتەکەی وەچی بوو بۆ حکوومەت و وەڵامی حکوومەت بۆ دانوستانەکانی هەولێر و بەغدا لەسەر ناوچە کوردستانەکان چی بوو؟ ئایا بۆ تاوەکو ئێستا نەگەشتن ڕێکەوتی کۆتایی؟ بەڵێ، قسەی زۆر لەسەر ناوچە کوردستانەکان کرا. هەموو ئەو کێشە و گرفتانەی کە بابەتن و پەیوەندی بە ناوچە کوردستانیەکان هەیە لەلایەن لیژنەی ناوچە کوردستانەکان ڕادەستی وەزیرە پەیوەندیدارەکان کرا و گفتوگۆی لەسەر کرا. خاڵ بە خاڵ هەمووی گفتوگۆی لەسەر کرا. ئەندامانی بەڕێز بە هەمان شێوە قسەیان هەبوو لەسەر ئەو بابەتە. ئێستا کۆبوونەوەکەی ناوچە کوردستانەکان تەواو بووە. ڕاستپاردەکانی ئێمە کە ئاراستەی وەزیرە پەیوەندیدارەکانمان کرد لەسەر دۆخی ناوچە کوردستانەکان، لەسەر داعش، لەسەر دەغڵودان سوتاندن، لەسەر جێبەجێکردنی مادەی 140، لەسەر جێبەجێکردنی چارەسەرێکی ڕیشەیینەوە چارەسەرێکی سەرەتایی بۆ ئەو ناوچە کوردستانیانە، چکە بەڕاستی خەڵکی ئێمە خەریکە تەواو بێ ئومێد دەبێت لە ناوهێنانی مادەی 140 یان گەڕانەوەی ئاساییکردنەوەی دۆخی ئەو ناوچانە. ئەوانە هەموو ئەو بابەتانە بوو کە ئێمە گفتوگۆمان لەسەر حکوومەت لەبارەی گەڕانەوەی پێشمەرگە و لەبارەی ڕێکوتنەکان بۆ نەگەشتنە ڕێکوتن. ئایا ئەو کێشە لەلایەن حکوومەتی عێراقیان چییە؟ هەندێک کێشەماوە لەلایەن حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق کە هەندێک وردەکارین لەوانەیە من نتوانم ئێستا ئاماژەی پێ بدەم، بەڵام ڕێکەوتن زۆر نزیکە. ئیشەڵە ڕێکەوتن دەکرێت لەسەر ئاساییکردنەوەی دۆخی ئەو ناوچانە، چ بە گەڕانەوەی هێزی پێشمەرگە بێ، چ بە دۆزینەوەی میکانیزمێکی تر بێ بۆ ئەوەی ناوچە کوردستانەکان دۆخەکەی ئاسایی بکرێتەوە. ئەو ئاوارە کوردانەی کە ئەویان بەجێهێشتووە بتوانن وردە وردە بگەڕێنەوە شوێنی خۆیان و ئەو عەرەبە هاوردە کە بە زۆر هێنراون کە پێشتریش زۆربیان قەرەبوو کراونەتەوە، ئەوانش بگەڕێنەوە ئەو پارێزگایی کە لێوەی هاتوون. ڕێکوتن نزیکە وردەکاریەکە چۆن؟ وردەکاریەکە هێشتا ماوە، بەڵام حکوومەتی هەرێم لەگەڵ حکوومەتی عراق لەسەر خەتە وەزارتی پێشمەرگە لەگەڵ وەزارتی بەرگری عراق چەند کۆبوونەوەیەکی کردو و چەند کۆبوونەوەیەکی تریش ماوە بۆ ئەوەی کە هێزی پێشمەرگە بگەڕێتەوە. یەک لە پێکاتەکانی ئەو ناوچانە تۆزێک کێشەی دروست کردووە کە بۆتە هۆی ئەوەی تۆزێک ڕێکەوتنەکە دواکەوتووە بەوەی کە هێزی پێشمەرگە بگەڕێتەوە ئەو ناوچانە، بەڵام میکانیزمی تر هەیە کە ئێمە ئیشی لەسەر بکەین. دوان خان، لەبارەی حکوومەت وابزان راپۆرتان بۆ ئەمە دەنێرێت ئەو کاتێک کە بوونی گفتوگەکان بەکوێ گەیشت، ئەمە چۆنە؟ حکوومەت راپۆرتان بۆ دەنێرێت لەبارەی دۆخی ناوچە کوردستانیەکان لەبارەی گفتوگۆکان لەسەر بابەتە، ئەمەیان چۆنە؟ بەڵێ، ئێمە سوپاسی حکوومەتی هەرێم دەکەین لە هەر هەنگاوێک کە دەستی پێکردووە لەسەر مادەی 140 و ناوچە کوردستانەکان و داوامان لێ کردووە لە هەر پێشهاتێک، لە هەر گۆڕانکاریەک کە دەکرێت لیژنەی ناوچە کوردستانەکان ئاگادار بکرێنەوە، راپۆرت بنێردرێتە لیژنەی ناوچە کوردستان، هەماهەنگیەکان زیاتر بن لە بینی پەرلەمان و حکوومەتی هەرێم بۆ ئەوەی گفتوگۆکان بگۆڕینەوە، پێشنیارەکان بگۆڕینەوە، بابەتەکە دەتوانین دەوڵەمەندتر بکەین. ئەوانیش پێیان وابوو کە لەمە دووە هەر پێش هاتێک هاتە پێش هەر وەزارەتێک بێت کە ئیشی کرد لەسەر ناوچە کوردستانەکان دەبێت راپۆرت بنێرێتە لیژنەی ناوچە کوردستانەکان بۆ ئەوەی ئێمەش دیراسی بکەین. باشە، لەبارەی دوایەوەکەی وەزیر تەندروستی ئەما دەبێت بۆ گفتوگۆ لەبارەی دۆخی کۆرۆنا؟ ئێستا تازە گفتوگۆ لەسەر ناوچە سنووریەکان دەستی پێکردووە. تەسەور دەکەم ئەویش دوو کاتژمێرێک بەلایەنی کەم بخایەنێت. دوای ئەوە بابەتی سێم دێت کە وەزیری تەندروستی ئامادە دەبێت و باسی مەوزوعی کۆرۆنا دەکات. سوپاس بۆ ئێوە.
کوان استا ل راپورتی ناوچه بلی ناوچه سنوریکان که ل لانسی و لجنو آماده کرا و گفتگوی ل سر دکریمیش پارلمانتاران پرسیار آراسته وزیرکان حکومت هریم کردستان دکن استا وزیری پیشمرگو وزیری ناوخو وزیری هریم بوکاروباری پارلمان ل هولی کوبونوی پارلمان نوان گفتگو پرسیارکان آراسته وان دکرید بوی کوا بزنن چهار سر چیه و کومل اقلاس پادشان با آماده کرا دوای اوی کوا راپورت ل سر ام بابتش تابو دیتا باسی بلین بلاونوی ویروسی کورونا که او پناهی لکه داره و حکومت هریم کردستان کار کنی چی با بلابونوی ویروسی کرونا و با ریگری کردن لو بلابونوی ویروسی کرونا وزیر تندرستی وزیر ناخو